مناڵ ڕائەکێشێ بەڕاستی ئەمە تا چەند بۆ کەسی کەسێکی گەورە سوودی هەیە یا زەرەری هەیە تا چەند بۆ مناڵیش بە تایبەتی؟ بەڵێ هێرۆ خان، خواردنەوەی وزەبەخش یان خواردنەوەی. دیارە من مەبەستم لەسەر دانەکانیشە زیاتر بەڵێ. خواردنەوەی وزەبەخش ئێمە دوێنێ شەو کە تاقیمان کردەوە لەگەڵ دکتۆر توانایە بەڵێ. یەکێک لە خواردنەوە وزەبەخشەکە مەبێ ناوی بێنم بەڵێ. کە باوترینیان دانەیە لە بازاڕە کە خەڵک زۆر زۆری کڕێ 3.9 بووە ئەمفۆتیریەکەی. واتە خراپە. زۆر خراپە و بە نیسبەت ددانەکانەوە ئەمە یەک. دوو، خواردنەوەی وزەبەخش شتێکی تێدا پێی دەوترێ nicotinamide یا nicotinic acid. nicotinic acid چییە؟ nicotinic acid ئەو شتێک کە نیکۆتین لە جگەرەدا هەیە خەڵک تووشی ئیدمان ئەکا. ئەوجا نیکۆتین زەرەرەکانی چییە؟ ئەوە بێت دانیشین یەک سەعاتی تەواو بەس لەسەر زەرەرەکانی نیکۆتین قسە بکەین. ئەمە دوو. سێش لە ڕووی وزەکەیەوە هێرۆ خان من یەکێک لە سەرچاوەکان کە لەبەردەستمایە لەسەر وزەی زیادە چۆن قسە ئەکات. ئەڵێت چی؟ ئەڵێت هەموو 250 کیلۆ کالۆریەکی زیاد لە وزەی ئاسایی بۆ منداڵان ڕۆژانە مردنی منداڵ بە ڕێژەی 20% زیاد دەکات. ئەمە لە کوێدا بڵاوبۆتەوە؟ گۆڤاری تەندروستی بەریتانی، ژمارە 316، 14 شوباتی 1998، لاپەڕە 499 بۆ 530. لە خواردنەوەی ئاسایی گازیدا چەنێکی تێدایە 150 کالۆری تێدایە ئەمە کە ئاساییە جا تۆ تەسەور کە خواردنەوەیەک کە پێی بوترێ وزەبەخش چەند خەتەرە بۆ منداڵ کە 250 کیلۆری زیادە لە سەتا 20 ڕێژەی منداڵی مردنی منداڵان زیاد دەکا ئەمە جگە لەوەی ڕێژەی شەکری بەرزترە ئەم فۆتیری بڵێن یا pH ی کەمترە واتە ترشترە لە شتەکانی تر. بەڵێ ببورە دکتۆر وابزانم تاقیکردنەوەی لیمۆکەمان نەکرد و لەگەڵ ئەم دۆیەش بزانم دۆکە بۆچی هێنا. ئایوە سەرچاو ئێستا باسی ئەوەشەکەین. هێرۆ خان ئەمە ئێستا سێنسەرەکەمان لەناو ئاوێکی ئاساییایە حەوت و نیوە کە نزیکی ئەگەر ئەوە بۆی پیشانی بینەرانیشی بەم ئەمە حەوت و نیو یا حەوت و point شەش کە هاوکێش یا تفتێکی لاوازە کە من بڵێن زەرێکی هێندەی نییە چونکە ئەمە ئاوێکی ئاساییە ئەخێ ناو لیمۆکەوە ئەمە چێکمان لیمۆیەکمان تێگوشیوە ئەم ئاوە بزانین ئەبێ بە چەند با بینەر خۆی بیبینێ. 3.86 و هێشتا بەرەو خوارەوە ڕۆ واتە لیمۆ خۆی لە خۆیدا لەناو پەرداخێکاودا ناوەندێکی ترش دروست دەکا ئەمەش خۆی لە خۆیدا ئەگەر مرۆڤ بێوێ لە باتی خواردنەوەی گازی ئەتوانێت لیمۆ بکوشێتە ناو پەرداخێکاوە بیخواتەوە بەڵام بیری نەچێ پاشەوە دیسان پەرداخێک ئاو بخواتەوە بەڵام ئەوەی کە زۆر مەبەستمە لە مەسەلەی لیمۆ قسەی لەسەر بکەم دیاردەیەکە چیەکەن لیمۆکە هێدی هێدی پەستانی خەنە سەر فشاری خەنە سەر پاشە کونێکی خەنە سەر دەستەکان بە لیمۆ مژین ئەم لیمۆ مژینە خۆی لە خۆیدا زۆر زۆر خەتەرە واتە ئەگەر لیمۆ وەکو پرتەقاڵ و لالەنگی بخۆی خراپە؟ بەڵێ خراپە بەڵام بۆی کە بینەر نەکەوێتە هەڵەیەک و هێندێک لە سەرچاوەکان ئەڵێن کە لیمۆ سوودی هەیە بۆ پووک ئایا ڕاستە بەڵێ ڕاستە بەڵام سوودی هەیە بۆ کلۆربوونی ددان نەخێر کلۆربوونی ددانەکان زیاترەکا بێت هۆی توانەوەی ددانەکان چونکە هەتا ترشی لە ناو دەمدا زیاتر بێ کلۆربوونی ددانەکان زیاتر دەبێت. دۆکە. بەڵێ دۆکە. با باسی دۆ بکەین. ئەم دۆیە تەبعەن دوێنێ شەو لە ماڵەوە سڕی چونکە ئەمزانی لێرەوە سڕم هەڵەچێت و هەموو ستۆدیۆکەش خراپەکە. ئەمە ئەوەیە کە لە بازاڕەکان ئەفرۆشرێ. لە ڕووی پێکهاتەوە ئەتوانین بڵێین لەبەرئەوەی کە لە شیر و لە ماست پێکهاتووە لەوانەیە کەمێک زەرەرەکەی کەمتر بێ لە خواردنەوەی گازی بەڵام لە ڕووی pH ەوە بزانین چەندێکە. با ئەوەش تاقی کەینەوە. هێرۆ خان من حەزەکەم ئاماژە بەوە بدەم سەر لەبەری مەسەلەی قسەکردن لەسەر ئەم شتانە. باشە ئەم دۆیە ئەم دۆیە کە لە بازاڕە لە بتڵە ئەفرۆشێ بەڵام ئەو دۆی ئەگە باس لە دۆکەی جاران بکەین کە بە مەشکە ئەژەنرا بەڵێ جیاوازیان هەیە؟ بەڵێ. کامیان باشترە؟ ئەوەی مەشکەکە تەبعەن. تەبعەن ئەوەی مەشکەکە چونکە یەکەم ئەوەی مەشکەکە بیرمە نەچێتەوە مادەی پارێزەری تێدا نییە مادەی پارێزەر خۆی لە خۆیدا شێک لەو شتان کە زۆر زۆر خەتەرە زیانیش ناگەیەنێ. بەڵێ زیانیش ناگەیەنێ و دواجاریش تۆ ماماڵەی حازرەکەی بەڵام ئێرە هێرۆ خان یەک شت هەیە من لەو ڕووە قسەی لەسەر ئەکەم ئایا بە شێوەیەکی گشتی کامیان باشترە کامیان خراپترە بێ پزیشکی ڤێتێرنەری قسەی لەسەر بکە چونکە دوو ماست پێویستی بە کردارێکە پێوترێ pasteurization pasteurization ئەوەیە کە ئەکوڵێنە لە 65 پلەی سەدیدا و بۆ ماوەی نیو کاتژمێر ئەوانە بەڕاستی بابەتێکە من لە ڕووی پێکهاتە و لە ڕووی ئەمفۆتیرەکەی ئەتوانم.